بۆ زیاتر حاڵی بوون و خواناسی و دیندارێتیمان، بۆ زیاتر بایەخدان بە خودی دینەکە، چ ئیشکالێکی تیا نیە لە ڕووی شەرعیشەوە بڵێین تەوحید الحاکمیە. بۆیە ئێمە لێرە بەڕاستی لەم جیهانبینیە ئیسلامیە تەوحیدەکەمان کردووە بە سێ بەشەوە، یەکەم تەوحید المعرفة والإثبات، دووهەم تعریف القصد والإرادة، توحید القصد والإرادة، دووهەم توحید القصد والإرادة، سێهەم توحید الحاکمیە. چونکە ئەمەش مەدانێکی تری سەربەخۆی ئەو تەوحیدێ. مەسەلەکانی یاسا و ڕێسا داڕشتن و حاکمیەتی هەموو یەچنەوە ناو ئەم تەوحیدەوە. مسلمانانیش تەوحیدەکان لەم مەدانیانە بە داوەری بردنە لای شەریعەتەکەی خوای پەروەردگار، واتە تەحاکم ئەنجامەدەن، کە ئەوەشە بێ بە تەوحید و بە عیبادەتکردن. خوای گەورە حاکمە، یاسا و ڕێساکانی داڕشتووە، فەرمانیشی داوە تەنفیز بکرێ. ئەوی تەنفیزێکە عیبادەتەکە، ئەوی داوەریشی ئەباتەوە بۆ لای ئەو تەحاکم هەر عیبادەتەکە. هەروەکو چۆن خوای گەورە خالقە و بەندەکانی بە بیرکردنەوە و سەرنجدان لە مەخلوقاتەکانی خوای پەروەردگار تووشی ئەجرەکە، سەرنجدان و ڕامانەکەیان بە عیبادەت بۆ حسابەکە، یان کە خوای گەورە مەعبودە بەندەکانی خۆی بە زیکرکردنی ئەو بە یادی دڵ و وێردی زمانیان کە ئەیپەرستن تووشی ئەجرەکە، بە عیبادەت بۆیان حسابەکە. ئەم مەیدانی تەوحیدەش وایە، خوای گەورە مشەڕیعە و حاکمە، بەندەکانی خۆی بە التحاکم واتە داوەری بردنە لای شەرعەکەی بە هەمان شێوە بە عیبادەت بۆ ئەنووسێ و بە ئەجریش پاداشتیان ئەدات. بۆیە لە تەوحیدی ئەم مەیدانەشا خوای گەورە فەرمووی ان الحکم الا لله، حکم کردن هەر بۆ خوایە و بەس. یانە فەرمی ئەلا له الحکم، واتە بە تەئکید حکم کردن هەر بۆ ئەوە. یانە فەرمی ئەلا له الخلق والامر، بەڵێ وەک ئەو خوڵقاندوێتی هەر ئەویش فەرماندەرەکە. کەوابوو ئەمە کە لایەنی تەوحیدەکەی، لە بەرامبەریشا دیسان هەر بە شرکی ئەو تەوحیدەش دیسان باسی کردوتەوە، وەکو شرکی حاکمیەتیشە فەرمێ ولا یشرک فی حکمه احدا، هیچ کەسێک لە حکم دەرکردنی خۆیان هاوبەش ناکە. کەوابوو برایانی بەڕێزم، پوختەی باسی ئێمە لەم مەسەلەیە ئەوەیە کە تەوحید لەم سێ مەیدانی ناسینی خوا و پەرستنی خوا و دەسەڵاتی خوا هەرسێکی تەوحیدە. لەسەر هەرسێکی ئایەت لەسەر تەوحیدەکەی هەیە، ئایەت لەسەر شرکیش هەیە. تەوحیدەکەی کە خوای پەروەردگار فەرمانەکا بەوەی کە قل هو الله احد وەرگرین وەک ناسینی، لقد كفر الذين قالوا ان الله ثالث ثلاثە وا وەریگرین کە پێچەوانەی ئەو تەوحیدە ناسینەیە، کەوابوو ئەوە شرکە. فێری کردین کە لە پەرستنیشا بڵێن وما امروا الا ليعبدوا الها واحدا، ئەمە تەوحیدە. فێری کردین کە افتعبدون من دون الله ما لا ينفعكم شيئا ولا يضركم، ئەمەش شرکە. لە تەوحیدی حاکمیەت و دەسەڵات و فەرمانڕەوایی و یاسا و ڕێسا داڕشتنیشا فێری کردین کە فەرمووی الا له الخلق والامر یان الا له الحکم کە تەوحیدە، لە بەرامبەرەکەشا فێری کردین و فەرمووی ولا یشرک فی حکمه احدا کە دیارە مەیدانێکی وازحی شرکە لە یاسا و ڕێسا داڕشتن و یان داوەری بردنە لای غەیری شەریعەتی ئیسلام.